بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برایانی خۆم، لە کتێبی نایابی مفردات الفاظ القرآن الراغب اصفهانی گەیشتینە وشەی ئەمەنە کە ئەفەرمێ: اصل الامن طمأنینة النفس وزوال الخوف. ئەسڵ لە ئەمنا بریتیە لەوەی کە ئینسان نەفسی ئارام بێ و هیچ غەم و ترسێکی نەبێ. والامن والامانة والامان في الاصل مصادر. هەموو ئەم کەلیمانەی ئەمن، ئەمانەت، ئەمان، هەموویان لە ئەسڵا مەسدەرن، بەڵام هەر جارێ یەکێکیان بۆ شتێک بەکاریە، بەڵام حەقیقەتی هەموویان ئەوەیە مەسدەری ئەمەنن. ئەفەرمێ: ويجعل الأمان تارة اسما للحالة. وشەی ئەمان خۆی هەندێ جار بۆ حاڵەتەکە بەکارێتی، التي يكون عليه الإنسان في الأمن. ئەڵێ فڵان کەس لە ئەمانایە، فڵان کەس لە ئەمانایە، واتە ئەو حاڵەتەی کە بۆی دروست بووە لە ئەمنا پێ ئوترێ ئەمان. وتارة اسما لما يؤمن عليه الإنسان. هەندێ جار بۆ ئەو حاڵەتە ئەوترێ، بۆ ئەو شتە ئەوترێ کە کەسەکەی پێ تەئمین ئەکرێ. یعنی مەسەلەن ئەڵێ فڵان کەس تۆ ئەمانم دایتێ، یعنی جارێ خۆی لە ئەمانایە، جارێ ئەمانی پێدراوە. لە کوردیە تقریبا هەردووکی هەر بەکارئەیەنین، نحو قوله تعالی: وتخونوا أماناتكم. وتخونوا أماناتكم، یعنی ئێوە خیانەت لە ئەمانەتەکانتان ئەکەن. ما ائتمنتم عليه، ئەوەی کە تەئمین کراون لەسەری، نەک خۆتان تەئمین کراون لەسەری. جا کەوابوو ئەمان بە حاڵەتەکە ئەوترێ، یەک. دوو، ئەمان بەوە ئەوترێ ما يؤمن عليه یا يؤمن عليه، چ کابرا خۆی تەئمینی کردبێ، ئەم شتە بە ئەمان وەری گرتبێ، خرابێتە ژێر دەستی ئەم، یا خۆی خرابێتە ژێر ئەمانێکەوە. ئەوەی کە ئەفەرمی وتخونوا أماناتكم، شتێ دراوەتە دەستی کەسەکە، خراوەتە ژێر ئەمانی ئەم کەسە، ما يؤمن عليه، تەئمین کراوە بەم کەسە، یعنی پێ وتراوە ئەم شتە لە ئەمانی تۆیا بێ. ئەی ما ائتمنتم عليه، ئەوەی کە ئێوە تەئمین کراون لەسەری، ئەمانەتدار کراون لەسەری. وقوله إنا عرائه. ئەوە تەواو. کەوابوو ئێستا زانیمان ئەمان ئەوەیە کە طمأنینە، حتی ئەمانەت کە ئەدرێتە دەستی کەسێک، ئەم کەسە مەسەلەن طمأنینەی نەفس ئەبێ، خەوفی نەبێ، اینجا ئەتوانێ ئەمانەتەکە تەسلیم بکە. گەر خەوف لە دڵیا بێ لەوەی کە فەوتێ، ناتوانێ ئەو ئەمانەتە تەسلیم بکە. پێغەمبەریان صلی الله علیه وسلم کە پێ وترا الصادق الامین، ئەوە بوو کە خەڵک تەواو هیچ خەوفێکیان نەبوو بەرامبەری، ئەمین بوون، یعنی هەستیان ئەکرد ئەم کەسە بە تەواوی مانا ئەمینە لەگەڵیانە، هیچ خەوفێک و طمأنینەی نەفسیان هەبوو بەرامبەری. آية ترمنا فرمي: وقوله تعالى: إنا عرضنا الأمانة على السماوات والأرض. ئێمە ئەمانەتمان خستە سەر ئاسمانەکان و زەوی، فأبين أن يحملنها وأشفقن منها. نا ئەوەیان کرد، ئیبایان کرد لەوەی کە هەڵیگرن، وتیان ئەمانەتمان پێ هەڵناگیرە و تەحەمولی ئەمە ناکەین. وحملها الإنسان، ئینسان ئەمانەتەکەی هەڵگرت. باشە، ئینسان ئەم ئەمانەتە چی بوو هەڵیگرت؟ هەندێک ئەفەرمون هي كلمة التوحيد، لا إله إلا الله محمد رسول الله بوو. قسەیەک ئەڵێ وەڵا ئەمە عەدالەتە، عەدالەتی خوا لەسەر زەویە بەرپاکەی ئینسان هەڵیگر بۆی بەرپایکە. هەندێک ئەڵێن حروفی تەهەجیە، قسەکردنە، قسەکردن. ئەوان هەموو ئیبایان کرد لەوەی کە قسە بکەن، حروفی تەهەجی وەرگرن، بەڵام ئینسان وحملها الإنسان حرفەکانی وەرگرت، حروفی هجا، ألف باء تاء ثاء، عامی حرفەکانی اعتیاد کە ينطق بها. قیلێک ئەڵێ العقل، ئەڵێ نە، ئەو ئەمانەتە بریتی بوو لە عەقڵ. راغب ئەسڵانی خۆی تەرجیحی ئەمە ئەدا، ئەفەرمێ وهو صحیح، ئەمە صحیحە کە بڵێن عەقڵ. بۆ؟ چونکە ئەگەر عەقڵمان بەکارێنە هەموو شتەکانی تر پەیوەستە بە عەقڵەوە، کەوا عەقڵ ئەمانەتە. بۆ؟ فإن العقل هو الذي بحصوله يتحصل معرفة التوحيد. چونکە بەهۆی عەقڵەوە ئەگەر دەستگیر بوو کەسێک تەواوی کەماڵی عەقڵی هەبوو، تەواوی کەمالی تەوحیدیشی ئەبێ، معرفەتی تەوحید و خوا بەیەکزانیە. تەواو ئەچێتە پێشەوە. ئەوە یەک، کەوابوو بە عەقڵ تەوحید ئەچەسپێ. وتجری العدالە وتجری العدالە باشە عەدالەت بەهۆی چیەوە یانی تجری العقل العدالە عەدالەت بەهۆی چیەوە بەهۆی عەقڵەوە ئەوە ئەبێ جاری ئەبێ و تەسبیت ئەبێ ئەگەر عەقڵ نەبێ کەس نازانێ عەدالەت لە کوێ بدۆزرێتەوە ئینجا و تعلم حروف التهجی باشە حروفی تهجی ئەناسرێ یا تعلم حروف التهجی جوانترە یعنی بەهۆی ئەوەوە حروفی تهجی فێر ئەبیت وازحە یعنی عەقڵ فێری ئینسان ئەکا کە حروفی هجائی فێر ئەکا حرفەکان بناسێتەوە کەوابوو هەمویان بەهۆی چیەوە حاصل بوون بەهۆی عەقڵەوە کەوابوو عەقڵە بل بحصوله تعلم كل ما في طوق البشر تعلمه أنا لەوەش زیاتر بە حصولی عەقڵ ئەگەر ئینسان عەقڵی هەبوو ئەتوانێ فێری هەموو شتێک بێ کە مرۆڤایەتی باشە لە توانا و تاقەتیا هەیە کەوا فێری ببێ هەمووی فێرە بێ وفعل ما في طوقهم من الجميل فعله باشە و ئەتوانێ هەرچی شتێک کەوا زۆر جوانە و لە تاقەتی ئینسانا هەیە لە جەماڵا جێبەجێی بکا وبه فضل على كثير ممن خلقه هەر بە عەقڵ خوای گەورە ئینسانی فەزڵ داوە بەسەر زۆرێک لەوانەی کە خەلقی کردوون و دروستی کردوون. کەوابوو ئەو ئەمانەتەی کە لە ئایەتەکە هاتووە بە مەعنای عەقڵ دێ إنا حملنا الأمانة إنا عرضنا الأمانة على السماوات والأرض ئەو ئەمانەتە بریتیە لە چی بریتیە لە عەقڵی ئینسان کە خوای گەورە پێ عەتا کرد وقوله ومن دخله كان آمنا کاتێک کە باسی کەعبەی پیرۆز ئەکا و بیلادی حەرام ئەکا ئەفەرمێ ومن دخله یعنی دخل البيت بيت الحرام كان آمنا ئامینە مەبەستی چییە؟ آمنا من النار هەندێ فەرموویانە فەرموویان ئیتر ئەمانی هەیە لە ئاگر خوا لە قیامەتا نایسوتێنێ قیل وتویانە من بلايا الدنيا التي تصيب من قال فيهم إنما يريد الله ليعذبهم بها في الحياة الدنيا هەندێک فەرموویانە نا وەڵا لە بەڵاکانی دنیا نەجاتی ئەبێ ئەو بەڵایانەی کە خوا ئەیکاتە عقوبەت بۆ کافران کە خوای گەورە فەرمووی انما یرید اللە لیعذبهم بها فی ها فی الحیاة الدنیا خوا بۆ ماڵ و سەروەت و سامان و هەموو ئەم شتانە ئەدا بە کافران بۆ ئەوەی بیان چەوسێنێتەوە پێی لە دنیایە ئیسراحەت نەکەن چونکە وا تەسەوڕ مەکە کەسێ پارەی زۆر بێ ئیسراحەت ئەکا خوا ئیسراحەتی لێ ئەبڕێ الا من رحم الا من رحم با بڵێن الا مەگەر کەسێ ڕەحمی پێ بکرێت لە لای خواوە ئەوە ئەگەر نا الا ئەبێتە عەزاب و عیقاب جا ئەفەرموێ ئەو بەڵایە کام جۆری هیچ بەڵایەکی توش نابێ نا بەڵای توشێ بێ لە حەڕەمیشا بەڵای توشێ بەڵام ئەو بەڵای کە خوا ئەیکاتە موسیبەت بۆ کافران ئەوەی توش نابێ ئەوە ئەمانەکەی ومنهم من قال لفظه خبر ومعناه أمر هەندێک فەرموویانە کاکە ئەم ئایەتە تەفسیرەکەی ئاوا نییە ومن دخله كان آمنا هەرچ کەس چووە ناو کەعبەوە ئیتر ئامینە مەبەست ئەمە نییە یەعنی من دخل البیت فامنوه ئێوە تەئمینی بدەنێ هەقتان نەوێ بەسەری نەک خۆی ئامینە وازحە ئەڵێ خەبەرە بەس بە معنای ئەمرە یعنی ئەمە خوای گەورە هەواڵێ دە هەچ کەس چووە ناو بەیتەوە ئەوە کەسە ئامینە و لە ئەمانایە مەبەست ئەوە نییە لە ئەمانایە مەبەست ئەوەی ئێوە ئەمانی بدەنێ دیارە خبر فی ئەوە معناه أمر وقيل يأمن الاصطلام اصطلام یەعنی لەناوچوون و ئیبادە بوون. باشە ئەفەرمێ هەندێک وتویانە وتیان نەخێر هەچ کەسێک چوە ناو بەیتەوە ئیتر ئەوە نییە بنەچەی ئەها لای خۆمان ئەڵێ ئەڵێ مردوو مرێ مردوو مرێ یعنی هەر وەچەو نەمێنێ وەچەی مردووەکانیش نەمێنێ یعنی تەواو قڕتان تێکەوێ. جا جار وایە باشە مردوو مرێ هیچی مردووە خۆی بردووە نا یعنی ئەم مردووە ئیتر ئاسەواری نەمێنێ سەر زەوی ئاسەواری نەمێنێ هەموو بمرێ یعنی وەچە و کوڕ و کوڕەزا و خەمووی خوشکەزا و برازا و عەشرەتەکە و ئێکە یعنی ئاساری ئەو مردووە لەسەر زەوی نەمێنێ باشە ئەوە ئیستیلامە وەقیلە ئامن فی حکم الله ئەوە کاکە گیان لە حوکمی خوایە نەک لەسەر زەویە لە حوکمی خوایە جل جلاله چیە ئەم کەسە ئامینە. وذلک کقولهم هذا حلال وهذا حرام ای فی حکم اللە حلال وحرام یانی ئەم کەسە ئامینە لە لای خوا هەر چۆن ئێستا مەسەلەن ئەڵێ کاکە گیان عارەق حەرامە یەکێ ئەیخواتەوە ئەڵێ کاکە خۆ توانی بیخواتەوە خۆ کە حەرامە بەس ئەوە نیە ناتوانێ ناوەڵا ئەشی خواتەوە و ئەوانە بەڵام لە لای خوا حەرامە ئەمیش کە ئەڵێن ئامینە مەبەست ئەوە نیە کەس ناوێرێ دەستی بۆ بەرز کاتەوە ناوەڵا دەستی ئەشی کوژن لە ناو حەرامە مەبەستەکە ئەوەی لای خوا ئامینە چۆن حەڵاڵ و حەرام لای خوایە والمعنی ماناکەی ئاوایە لا یجب ان یقتص منه ولا یقتل فیه الا ان یخرج ئەگەر ئەم کەسە خۆی هەڵواسی بە کەعبەوە باشە قیساسی لێ وەرناگیرێ و ناکوژرێ هەتاوەکو دەرەچێ ئەوەیە بەڵام ئەمە لە سیرە گەر دیراستان کردبێ سیرەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەکێک لەوانە خۆی هەڵواسی بە کەعبە و شمشێریان لێدا کوشتی فەرمووی ئەمانە ڕیزێکی خوێندەوە ئەگەر ئەمانە خۆیان هەڵواسی بە کەعبەوە بیان کوژن ئەرێ ئەمە مەسەلەن چۆن اینجا لە مێژووە دەیان جار حڕوب لە ناو کەعبە دروست بوو ئەمە حتا حەجاج کاتێکە کە لێیدا لە مەنجەنیقی هەڵدا و عەبدوڵا کوڕی زوبێر شەهید بوو لەناو ئەوە تەبعەن خەڵک زۆر بەلایانەوە قورس بوو زۆر بەلایانەوە زەحمەت بوو بەڵام حەجاج زان خەتیبێکی زۆر سەیر بوو سبحان الله ئەڵێ کە خوتبەی ئەدا دڵی خەڵک یەکسەر تووشی ئیستکان و تومەئنینەت ئەبوو زۆر سەیر بوو ئەڵێ لە خوتبەیە زۆر کاریگەری وەقعی بەقوەت بوو جا ئەڵێ هات یەکەمین خوتبە ئەڵێ بە زۆر خەڵکیان هێنا ئەڵێ خەڵک بێزار بوو عەبدوڵای کوڕی زوبێر حەواری پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم شەهید بووە ئەڵێ زۆر پێی ناڕەحەت بوون ئەڵێ یەکە سەرەتای خوتبەکە بەچی دەستی پێکرد وتی باوکمان ئادەم لە باشترین ئەڕزی خوایە کە بەهەشت بوو گوناه و تاوانی کرد خوا دەری کرد عقوبەیدا لە ناو باشترین شوێن ئەڵێ دوایی مقارنەکەی چۆن کرد هەرچۆنێ بێ بەهەشت لە کەعبە گەورەترە عصیانی کردووە لە ئەمیری موسڵمانان دەرچوو خەلیفەی موسڵمانان مستحقی عقاب بوو ئەڵێ خوتبەکەی ئەڵێ ئەوەندە کاریگەر بوو ئەو غەمە زۆرەی لەسەر دڵی خەڵک ئەڵێ هێواشی کردەوە جا مەبەستم ئەوەیە لەناو کەعبە کە عولەما ئەفەرموون ئەفەرموون ئەگەر کەسێک ئەوەی کرد پەنای گرت بە کەعبە پەنای بدەن هەتاوەکو خۆی دەرەچێت هەتا ئەفەرمێ ئەوانەی سائیلەکان ئەوانەی پەلاماری خەڵکە دەن و ئەوانە ئەگەر پەنایان بەردە پەنای کەعبە و ئەوانە حەقتان نیە بەسەریان تا دەرەچن لێ کەس حەقی نیە بەسەریان بەڵام هەندێک حاڵاتی تایبەتی ناو مێژووش هەیە کە حاڵەتێکی مەسەلەن ئەوەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم یا ئەم حاڵەتانەی تر یعنی نەفەسێک هەندێک جار هەستەکەی ئەکرێتەوە لە مەسلەی ئەو ئەمانەکە بوو ئەمانەکەی کە باسی ئەکەین ئەڵێن ئەگەر ئامین بێت لە حوکمی خوایە باشە یان ئامین بێت لە ئاگر کە ئەویش هەر ئەکاتە حوکمی خوا خوا ئامانی ئەداتێ لە ئاگر ئەم کەسە ئەوە تقریبا لەو ئەچێ وەجیهتر بێ وعلى هذه الوجوه لەسەر هەموو ئەم وەجانەی پێشوو کە باسمان کردووە ئەوەلم يروا أنا جعلنا حرما آمنا ئەرێ باشە ئەوان سەیر ناکەن کە ئێمە حەڕەممان بۆ ئامین کردوون باشە ئەمنمان تێکردووە لە ئاگر لە بەڵای دونیا لە چی لە چی ئەوانەی کە باسمان کرد هەموویان ئەفەرمێ هەموو وەجەکان ئەگرێتەوە وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا هەموو جهتەکان ئەگرێتەوە باشە وقوله أمنة نعاسا أمنة نعاسا تەبعەن ئەمەنە بۆ بە نوعاس ئاوا سەرخەوێکی کەم پێ وترا ئەمەنە تەبعەن ئەمان ئەسحاب لە شەڕا بوون زۆر ناڕەحەت و ماندوو سبحان الله سەرخەوێکیان شکان یعنی هەموویان خەویان لێکەوت ئەمەنەتە نوعاسن جا لە ڕوایەتێکە هاتووە ئەفەرمێ سبحان الله هەمووشیان لەشیان گران بەو ئەمەنەتە نوعاسن جا اللە سبحان اللە دوای خوای گەورە بارانی بۆ باران خۆیان شۆری ئەڵێن نەشاطێکی زۆر گەورەیان هەبوو ئێستش لە دیراسات نیە لە باسی خەوە هەر تۆ وەرە یەک تۆز بخەوە دوای نەشاطێکی زۆر گەورە وەرەگری بۆ فترەیەکی زۆر زۆرە خەوی ئێستا دیراساتەکە ناڵێ ئەڵێ هەرچ کەس 9 سەعات خەوت ئیتر ئیسراحەت ناکە یعنی لە هەشت تەجاوزی کرد بۆ نۆ ئیتر ئیسراحەت ناکە ئەو شەو ڕۆژ هیچ هەر خەوی هەر بخەوی ئیسراحەت ناکە. پانزەش خولەک ئیسراحەت ناکا چونکە ئەم لە نوێیا خەوتووە کەمتر ئەخەوی سبحان اللە ئیسراحەت زۆرترە. غەزالی قسەیەکی هەیە ئەڵێ اجعل یومک یومین او اکثر ڕۆژەکەو بکە بە دوو ڕۆژ یا زیاتر. ئەڵێن چۆن ڕۆژەکە ئەکەی بە دوو ڕۆژ یا زیاتر؟ ئەڵێ لە بەینەکانیانا نوعاس کە. مەسەلەن نیوەڕۆ نوعاسێکی کەم ئەکا کابرا نەک خەو باشە ڕۆژەکەی بۆ بوو بە دوو جار دوو جار بە نەشاتەوە ئەتوانێ ئیش کە. مەسەلەن لای ئێوارە سەرخەوێکی شکان ڕۆژەکەی بوو بە سێ جار ها نوعاسەکەی بە قوەتر باشە نەشاتەکەی زیاتر. هەژاری موکریانی ئەڵێ لە پیاوێ دز هەبوو چێشتی مجێورە ئەڵێ هەموو جارێ باسی دزی و ئازایەتی خۆی ئەکرد ئەڵێ ڕۆژە خەڵک لێ کۆبوون وتیان باشە مردم تۆ بەس ناخەوی بەس تێماگەیەن ئەخە ناخەوی تۆ حەج کەس بەس خێ تۆ دزێکە لێ کردو وتی وەڵا من گورگە خەوەکەم وتیان گورگە خەو چییە؟ وەڵا سەر لە ئێوارە کە خەڵک گەرمەی ناخواردوە من بڕێ بۆیە خەوم دوای داریژە بە دیار عالەمەکەوە کێ خەوی لێکەوت ئەچم بۆ تاڵانی ئەڵێ ئەم کەلیمەیەم لێ وەرگرتبوو ئەڵێ کاتێک کە لە بەیانی هەتا ئێوارە ئیشم ئەکرد هیچ مەجالم نەبوو ئەڵێ شەوان ئەهاتم گورگە خەوم ئەکرد ئەڵێ یەک تۆزە خەوتم هەڵەسام دەستم بە کتێب خوێندنەوە ئەڵێ حەتاوەکو زەوقی نەئەما چراکە من کتێبم ئەخوێندەوە. ئەڵێ زۆر زۆر ئیسفادەم لەو گورگە خەوە ئەکرد کە لەو کاتە ئەخەوتم. جا من خۆم هەکە چێشتی مجێورم ئەخوێندەوە لە بەغا بڕیارم ما وەکو هەژار کەم کە گەیشتمە ئەویا ڕێک ئێوارە تۆزێ بۆی ئەخەوتم حەتا بەیانی خەوم لێ نەئەکەوت خۆ خەریکی کتێبەکە بووم ئەمخوێندەوە تا نوێژی بەیانیم ئەکرد ئینجا ئیسراحەتێکم ئەکرد ئەخەوتمەوە. جا ئەو کەمە خەوە بۆیە ئەمەنەی خوای گەورە پێی ئەڵێ ئەمەنەتەن نوعاسەن ئەو ئەمانەی کە بۆت یە طومەئنینەی نەفس ڕاحەتی بال. ئەو کەسانەی کە موسیبەتی زۆر گەورەیان توشەبێ یەک تۆز بخەون سبحان اللە وەکو بڵێ فۆرمات ئەبێتەوە یەتەوە سەر خۆی هادی ئەبێتەوە ئەو وینەی نامێنێ جا زۆر گرنگە گورگەخەو مهمە گورگەخەو ئەڵێ ئەمەنە بە معنای ئەمنە قیلێ وتوێتی ئەمەنە جەمعی ئەمنە وەکو کەتەبە وایە بەڵام قیلەوە لاوازە ئەمەنە جەمع نییە هەر بە معنای ئەمن دێت وفی حدیث نزول المسیح علیه السلام کاتێ کە عیسی علیه السلام یەتەوە سەر زەوی وتقع الامنە فی الارض پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ ئەمنە بەسەر زەویا زاڵ ئەبێ واتە ئەمن و ئەمان زۆر ئەبێ لەو کاتە. وقوله تعالی ثم ابلغه مأمنه بیگەیەنەوە مەئمەنەکەی خۆی شوێنەکەی خۆی جێگاکەی ئەو شوێنەی منزله الذی فیه امنه، ئەمانی ئەو کەسە لەناو مەنزلی خۆیەتی و لە جێگەی خۆیەتی. وآمن انما یقال علی وجهین، آمن بە دوو شێواز بەکاریەت، یەکەمیان متعدیا بنفسه، باشە خۆی بۆ خۆی متعدیە فعلەکە، ئەڵێی آمنته یعنی جعلت له الامن، خستمە ناو ئەمانەوە، یعنی فعلەکە ئەگەر فعلێکی متعدی بێ، آمنته یەعنی جعلت له الامن ئەمنم بۆ دروست کرد ومنه قیل للە مؤمن ئەڵێ خوای گەورە موئمنە یەعنی ئەمان ئەدا بە خەڵک وازحە چونکە ئەم ئەم هەر خودی ئەم فعلە دوو نەوعە نەوعێکیان ئاوایە متعدیە یەعنی ئەمنەکە تەعەدا ئەکا بۆ غەیری خۆی وەکو کە ئەڵێ هو المؤمن یەعنی چی خوای گەورە موئمنە یەعنی ئەمان ئەدا ئەمان ئەبەخشێ بە خەڵک والثانی غیر متعد لازمە فعلەکە ومعناه صار ذا امن یەعنی خۆی کەوتە ناو ئەمنەوە یەعنی بە کەسێک ئەڵێ ئەڵێ فلان آمن فڵان کەس ئیمانی هێنا مەبەست ئەوەیە ئەم کەسە چی خۆی کەوتە ناو ئەمانەوە بەڵام ئەمەی تریان ئەڵێ چی ئەڵێ مەسەلەن آمن فلان ئەوە مەسەلەن آمن آمنته یان آمنت زیدا مەسەلەن یەعنی جعلت الأمان لزید ئەوە ئەویان ئەمانە بەخشیوە ئەمیان خۆت ئەمانە وەرگرتووە لە لازمەکە باش والإيمان ئیمان يستعمل تارة اسما للشريعة هەندێ جار بە شەریعەتەکە ئەوترێ ئیمان باشە التي جاء بها محمد صلی اللە علیه وسلم بە شەریعەتی ئیسلام هەر ئەوترێ ئیمان وعلی ذلک الذین آمنوا والذین هادوا والصابئون هە بەرابەر یەکی کردوون کەوابوو آمنوا مەبەستی لە ئیماندارانە موسوڵمانە ئەلێرە ئیمان بە مەعنای ئیسلام بەکاریەت چونکە ناوە بۆ شەریعەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ويوصف به كل من دخل في شريعته مقرا بالله وبنبوته هەرچ کەس. ئیقرار کا بە خوایەتی خوا و بە پێغەمبەرایەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەوە تەواو لە شەریعەتەکە بێ ئەو پێوترێ آمن ئیمان مؤمن باشە وقیل قیلێک ئەڵێ وعلى هذا قال تعالى وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون زۆرێکیان ئیمانیان بەخوا نەهێنا ئیلا لەگەڵیا شەریکیان بۆ خوای گەورە قەرار ئەدا واتە بە تەواوی نەهاتنە ناو دائیرەکەوە سوچەڵەیەک شتیان هەبوو سیفاتی دینی و ئەوانە بەڵام لە ناو دینە بە کامیلی نەهاتبوون بۆیە مەسەلەی ئیمان لێرە بە معنای چی؟ بە معنای شریعەتی ئیسلام دێ. ئەوە جارێک ئاوا بەکارێ وشەی ئیمان جارێک يستعمل على سبيل المدح بۆ مەدح بەکاری ويراد به إذعان النفس للحق على سبيل التصديق مەبەست پێ چییە؟ ئەم نەفسەی ئینسان ملی کەچ کردووە، ئیذعان، ملکەچکردن، للحق علی سبیل التصدیق، هەر ملکەچکردنێکی ئەوە نییە ملکەچ کات و بڕواشی پێ نەبێ، نە، دڵی ملی کەچ کردووە نەفسی و لە ناخیشیا پڕ بە دڵ 100% ئەزانێ کە یەقین و حەقە، ئەوە پێ وترێ ئیمان، وذلک باجتماع ثلاثة اشیاء، کەی ئەم حاڵەتە دروست ئەبێ؟ سێ شت، تحقیق القلب، ئەبێت دڵ لە ناخا 100% قەناعەتی بەو شتە هەبێ. اقرار باللسان، زمان هاوار کا ئا ئەم قسەی کە لە دڵا جێگیر بووە بیڵێ، وعمل بحسب ذلک بالجوارح، بە پێی ئەو ئیمان و ئیقرارە لە کردەوەکانا ڕەنگ باتەوە، جەواریحەکان، جاریحە یەد، رجل، ها وجه، چاو، هەمووی لە تەحەکومی ئەو شەریعەتە بێ. وعلی هذا قوله تعالی والذین آمنوا بالله ورسله اولئک هم الصدیقون ئەو کەسانەی ئیمانیان بە خوا و بە پێغەمبەرەکەی ئا ئەوانە صدیقن، ئا ئەوانە ڕاستگۆکانن، کەوابوو تەسدیقیان کردوە بە قەلب، باشە ئیقراریان کردوە بە لیسان، بە جەواریح عەمەلیان کردوە. ويقال لكل واحد من الاعتقاد والقول والصدق والقول الصدق قولی ڕاست والعمل الصالح ئیمان. باشە هەر یەکێک لەوانەش بە تەنها پێی ئەوترێ ئیمان. باشە بە ئیعتیقاد بە تەنها ئەوترێ ئیمان. بە قەولی صدق تەنها ئەوترێ ئیمان. بە عەمەلی صالح تەنها ئەوترێ ئیمان. قال تعالی وما كان الله ليضيع ایمانکم یعنی وما كان الله ليضيع صلاتکم. پرسیاریان کرد یا رسول الله صلی الله علیه وسلم باشە ئەو نوێژانەی کە ڕوومان لە کەعبە نەبوو چی؟ وما كان الله ليضيع ایمانکم یعنی ليضيع صلاتکم. خوای گەورە نوێژەکانتان بە هەدەرا نابا، پاداشتان ئەداتەوە. وجعل الحیاة وإماطة الأذى هەموویان ئەمانە ئەعمالن من الإیمان. الإیمان بضع وستون شعبە یا بضع وسبعون شعبە الحیاء شعبة من الإیمان أعلاها كلمة لا إله إلا الله كلمة لا إله إلا الله فهو قوله أدناها إماطة الأذى عن الطريق فعلا كابو إيمان بو فعل بكاري بو قول بكاري بو اعتقاد بكاري يا وشي إيمان أجل دراسة لە قورئان وشەی عەقیدە وشەیەکە لە قورئان و سوننە نەهاتووە وشەکە وشەی ئیمان هاتووە یعنی لە قورئان و سوننە سەیرەکەی تەرکیز لەسەر وشەی ئیمانە زۆر بە مڕەکەزی باسی ئیمان ئیمان بڕۆ هەموو ئەوەی کە ئەمڕۆ لە عەقیدە پێوترە عەقیدە لە قورئان و سوننە بە ئیمان ناوی هاتووە بۆیە هەیە لە عولەما وشەی عەقیدەشی پێ بدعەتە ئەڵێ هەر وشەکە خۆی بۆ خۆی وشەیەک نییە هاتبێ بەڵکو ئیمان تەواوە کە ئینسان یەکسەر چێ یانی وشە ئیسلامیەکە بۆ مەسەلەی ئیعتیقادی ئینسانی موسڵمان بریتیە لە چی؟ بریتیە لە وشەی ئیمان نەک وشەی عەقیدە. خۆی عەقیدە لە چیەوە؟ لە عوقدەوە هاتووە یانی گرێ، ئەو شتانەی کە تەسبیت ئەبن لە مێشکی ئینسانە وەکو گرێ گرێی لێ بێ باشە پێ وتە عوقدە و عەقیدە. قال تعالی وما أنت بمؤمن لنا ولو كنا صادقین تۆ ئێمە بڕوا بە ئێمە ناکەی ئەگەرچی ئێمە ڕاستگۆین معناه بمصدق لنا بمؤمن لنا مەبەستی لە چیە بڕوا بە ئێمە یانی ئێمە بە ڕاست نازانی لەگەڵ ئەوەشا ئێمە ڕاستگۆین الا ان الایمان ئێ وازحە ئەوە ئینجا ئەفەرمێ چی بەڵام یەک شت هەیە لە نێوان تەسدیق و ئیمانە تەسدیق من ئەم شتە بەڕاست ئەزانم بەڵام ئیمانیشم پێی نیە بەڕاستیشی ئەزانم باشە ئەی خۆ لە مەسەلەی تەسدیقی قەلبیە بۆ ئەبو جەهل نەیئەزانی پێغەمبەری خوا صلی اللە پێغەمبەرە وەڵا چاک چاک ئەیزانی بەس چی بوو دڵی ئارام نەبوو لەسەری دڵی ئارام نەبوو لەسەری کە ئەو بێتە پێغەمبەر لەو تیرەی ئەوان بێ و لە تیرەی ئەمان نەبێ بۆیە ئەفەرمێ ئیلا. ان الایمان هو التصدیق الذی معه امن، بە کامە ئەوترێ ئیمان؟ بەڕاستی ئەزانی شتەکە، دڵیشە ئارامە لەسەری، هیچ غەم و خەفەتێکت نیە بەرامبەری، هیچ خەمێکت نیە، هیچ خەفەتێکت نیە، ئەوە پێ ئەوترێ چی؟ پێ ئەوترێ ئیمان. وقوله تعالی ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يؤمنون بالجبت والطاغوت. باشە چۆن ئیمانیان هەبوو جبت و طاغوت؟ خۆ ئەوە بوتە يصدقون بالجبت والطاغوت وا نییە؟ چونکە تەسدیقە ئەوەی کە لە ناخیا بڕوای پێی هەیە، بەڵام ئەمان خۆ نییە لە مەسەلەی جبت و طاغوتە. ئەفەرموێ فذلک مذکور علی سبیل الذم لهم، ئەوە زەمیان ئەکا، ئەگەنا وشەی ئیمان لەویا تهکمان بۆیان بەکارئەهێنێ، وەکو ذمێک و ئەوەیەک بەکاریان ئەهێنێ، وانه قد حصل لهم الامن بما لا یقع به الامن. باشە چونکە ئەوانە کەئەنەما ئەمنیان بۆ دروست بووە بە شتێک کە ئەمن دروست ناکا، اذ لیس من شأن القلب ما لم یکن مطبوعا علیه ان یطمئن الی الباطل، قەت دڵ اطمئنان لەسەر باتیل ناکا، وانما ذلک کقوله، ئەمە ڕێک وەکو چی وایە ئەم ئایەتەی تر کە ئەفەرموێ من شرح بالکفر صدرا، کورە چۆن ئینسان بە کوفر دڵی سنگی ئەوە ئەبێ ئەکرێتەوە نا وەکو زەم ئەیڵێ فعلیهم غضب من اللە ولهم عذاب عظیم کأنما سبحان اللە من شرح بالكفر صدرا ئەها بەزەم چۆن هەندێ جار کەسێک زۆر لاسەرە بەخوا تۆ عاقڵی عاقڵ ماشاءالله عاقڵ بالضبط ئاوایە ئەو کەلیمە عاقڵە جوێنی پێ بێ باشترە لەو عاقڵە چونکە باشە چونکە زەمی ئەکەی بۆ کەلیمە ئەمیش بالضبط ئاوایە من شرح كفرا من شرح بالكفر صدرا ها من شرح بالكفر صدرا سبحان الله كأنما ئاوا زەمیانەکە یا لەولاترەوە يؤمنون بالجبت والطاغوت كأنما ئەمانیان لەناو جبت و طاغوت بەس ئەمانیش نییە. ئەفەرمێ ئەمە وەکو چی وایە إيمانه الكفر تحيته الضرب ونحو ذلک ئەم کەلیماتانە بەکاردێ سڵاوی ئەو لێدانە باشە ئیمانی ئەو کوفرە ئەمانە هەمووی تەجاوزاتی تیایە و جۆرێک لە ذەمی تیایە بۆ بەرامبەرەکە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەفەرمێ وجعل اصل الایمان ستة اشیاء کردێتی بە شەش شت في خبر جبريل حيث سأله فقال ما الإيمان والخبر معروف کە جبرائیل علیه السلام هات و هاتە خزمەتی و فەرمووی ما الایمان ئیمان کامەیە؟ ئەویش لە وەڵاما فەرمووی فەرمووی ئیمان ان تؤمن باللە و ملائکته و کتبه و رسله خەبەرەکە مەعروفە ئیمانی کرد بە شەش بەشەوە وتی ئیمان هێنان تەسدیق کردن بڕوا کردن و دڵ ئارام بوون لەگەڵ ئەمانە دڵ ئارام بوون لەگەڵ ئەمانە بەڕاستی بزانی دڵە لەگەڵی ئارام بێ ويقال رجل أمنة وأمنة يثق بكل أحد هەچ کە بڕوای بە هەموو کەس بێ ئەڵێن فڵان کەس ئەمەنەیە هەچ کەسی بینی بڕوای پێ ئەکا وأمين وأمان ها يؤمن به کە بە کەسێک ئەڵێن فڵان کەس ئەمینە ئەڵێن ئەمانە یعنی خەڵک ئیمانیان پێی هەیە خەڵک ئیمانیان پێی هەیە ئەی ئەمون چییە؟ ئەمون بریتە لەو وشترەی کە زۆر ئەمینە چ لە کاتی وەستانە چ لە کاتی ڕۆشتنە ها یوئەمن فتورها وعثورها باشە تۆ کە سواری ئەبی ئەمینیت لەوەی کە نە ئەوەستێ ها فەترەیە بوەستێ و فەترەیە ئەو بکە نە پێشی هەڵئەکەوێ عثور عثرة القدم ملێ بشکێنێ خۆی زوو زوو قاچ با لە شتێکەوە ئەمە ئەمینی لەسەری کە وشترێکی عاقڵە خۆی ئەزانێ چۆن ئەڕوا ئە ئەوە ناکا هین ناکا چی پێ ئەڵێن خرس خرس ئەوەی نەکەیت جوڵە ناکە جا یاخوا وشتر توڕە نەبێ خۆت نیە بیجوڵێنێ تەواو کە وەسا وەسا. ئەم سەیارە نیە سا لە ئەڵمانیا سەیارەیەکیان دروست کردووە بەبێ سایە بڕۆ بە کوێ ڕێ و پا بیزێ. جا ئەویش ئەوەیە ئەویش ئاوایە پێویستی بە هیچ ناکا جا سبحان اللە ئەو ڕۆژە باسی هەچیان ئەکرد لەگەڵ هینا هۆشە. ئەنو باشە ئێسە مانگا ئەڵێی وەحە ئەگەر بڵێ بوەسە ئەڵێی چی وەڵا دیەتی وتیان ئەوە هۆکارەکەی مانگا وەستانی نییە مێشکیش ئەوە ناخوێنێتەوە وتێ وەحا ڕۆژ تەواو یا مەشەیدەر خۆ دێ بیگرێ جا ئێمە سبحان الله زۆر کات وەختی خۆی بۆ پیاو ئەگەر قسەیان پێوتبێ وتیانە کەرە بۆ ئافرەت وتیان مانگا سبحان الله ڕێگا ئافرەت وەساری نییە کە ڕۆشت نییە هەروەی ئەوە سەڵعایە بۆ بەکارێرا ئەخە کوردی زۆر دەقیقە لەو شتانە. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. خوای گەورە لێمان قبوڵ کە، خوا لێتان ڕازی بێ یا ربی.